بۆ هەموو شتێ سەرەتا و بۆ هەموو سەرەتایەکیش ناوی خوا. بە ناوی خوای گەورە و بێهاوتا. سڵاوتان لێبێ بینەرانی بەڕێزی کەناڵی ئاسمانی پەیام. خۆشحاڵم کە لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوە یاریگا پێتان شادەبین بۆ گفتوگۆکردن لەسەر تەوەرێکی دیاریکراو. هەڵبەت لە ستۆدیۆی سلێمانی بڕیارتام لەگەڵە، لە هەولێریشەوە میوانداریمان لە بەڕێز دکتۆر دڵشاد ئەحمەد کردووە. پێکەوە شەنوکەوی ئەو تەوەرەکەین کە دیاریمان کردووە. بڕیار تەوەرەکە ئاشکرا. دەست خۆش کاک پێشەنگ، سپاس بۆ تۆ. لە چەند زنجیرەی ڕابردوو، لە بەرنامەکانی ڕابردووە قسەمان لەسەر بەرشەلۆنە و گرفتەکانی میسی و دواتریش ئامادەکاریەکانی یانەکانی پریمەرلیگ کردووە. ئەمانەوێت لەم ئەڵقەیەدا و لەم زنجیرەی بەرنامەکەدا باس لە ئامادەکاریەکانی یانەکانی لالیگا بە گشتی و بە تایبەتی تر یانەی ڕیال مەدرید بکەین و دواتریش چەند قسەیەکمان لەسەر بەرشەلۆنە و ئەتلەتیکۆ مەدرید لە خۆتەوە دەست پێکە. لە چیەوە دەست پێکەین؟ من بڕوام وایە مادام باس باسی مێرکاتۆیە و مێرکاتۆ یانەیەکی گەورە، ئێمە لەو ڕێگریانەوە دەست پێکەین کە با بڵێین بۆ تەواوی یانەکان دروست بووە و لە نێویشیانە کەم تا زۆر یانە گەورەکانی گرتۆتەوە. ئەگەر تۆ لەوە دەست پێکەی، چی ڕێگر بووە لەبەردەم ئەوەی کە ڕیاڵ مەدرید بۆ نمونە نەیتوانیوە بە مێرکاتۆیەکی باش پێشوازی لەم وەرزە بکات؟ لە ڕاستیا کاک پێشەنگ، ئەوەی کە نەک ڕیاڵ مەدرید، تەواوی یانەکانی دیکە لەم ساڵدا گیرۆدەی بوون، بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بوو کە دواجار ژیانی لە هەموو ئەوروپا، لە هەموو جیهانا وەستان و دواتریش کاریگەری زۆری کردە سەر یاریەکان، وای کرد کە یاریەکان ڕابگیرێ و دواتریش کە دەستی پێکردەوانێ لە مانگی شەش و حەوتا بەبێ هاندەر دەستی پێکردەوانێ. لێرەدا یانەکان زیانێکی مادی زۆریان بەرکەوت بۆی کە بلیتی یاریەکانیان نەدەفرۆشت بە هاندەران، هاندەران ئامادەیان نەبوو لە یاریگادا و لە هەمان کاتدا پەخشی کەناڵەکان بەو چەشنە نەبوو کە داهاتێکی زۆر بۆ خولەکان و بۆ یانەکان بێت. بۆیە لە ڕووی داراییەوە ڤایرۆسی کۆرۆنا توانی بڵێین دەست و پێی زۆرێک لە یانەکانی بەستووە و یانەی ڕیال مەدرید یەکێکە لەو یانانە ئەگەرچی لەوانەیە زیانێکی زۆری نەکردبێ بۆ ئەوەی کە یانەکە لە مانگی سێ و چواردا مووچەی یاریزانەکانی بە ڕێژەیەک کەم کردەوانێ و سوودی لە پاشەکەوتی مووچە وەرگرت. من بڕوام وایە تەئسیری ڤایرۆسی کۆرۆنا لەسەر ڕیاڵ مەدرید زۆر زۆر کەمترە لە چاو یانەکانی کە، چونکە ڕیاڵ مەدرید هەمیشە ژێرخانێکی ئابووری ئەوەندە بەهێزی هەبووە بە سەرۆکایەتی کەسێک کە هەموومان پێی ئاشناین زیاتر لە یاریزانەکانی ڕیاڵ مەدرید کە فلۆرنتینۆ پێرێزە و بەردەوام بە پیاوی مێرکاتۆ گەورەکان ناسراوە. یانی ئەگەر بگەڕێینەوە کەمێک بۆ مێژوو، ئەم پیاوە گرێبەستە هەرە هەرە بە دەردێڵە باشەکانی بۆم یانەی ئەنجام داوە، هەر لە ڕۆناڵدۆ بگرە تاکو دوامینیان کە هەزاردە. دکتۆر سڵاوت لێبێ، خۆشحاڵین کە ئامادەی لەگەڵمان. من پێم خۆشە کە جەنابت وەک یەکەم میوان لە بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا بەشدار دەبیت لەگەڵمان. ئەوەت پێ بڵێم کە ستایلی ئەم بەرنامەیە جیاوازترە لەوەی کە پێشوو لە بەرنامەکانی دەرەوەی یاریگا لەگەڵمانا بووی بە شێوەی پرسیار و وەڵام. ئەوەی کە ئێمە گفتوگۆی لەسەر ئەکەین پێم خۆشە هەر سەرنجێ لات کۆ دەبێتەوە، تۆش لە لای خۆتەوە بە دەردێڵێ بۆ بینەرانی ئاشکرا بکەیت. ئەم سەرەتایی کە من و بڕیار باسمان کرد چی لا تۆ گەڵاڵە کرد؟ ئایا بەهەمان شێوە پێت وایە کۆرۆنا بەشێک بووە لەوەی کە ڕیاڵ مەدرید مێرکاتۆ ئەنجام نەدا، یاخود نەخێر تاسیری کۆرۆنا لەسەر یانەکانی کە بووە هۆکار بۆی کە ڕیاڵ مەدرید وەکو ئەوانی دیکە لە دۆخێکی چەقبەستوویە بمێنێتەوە، نەک هەر یاریزان نەکڕێت، بگرە یاریزانیش بە دەردێڵێ بە خواستن و بە شێوەیەکی لە شێوەکانی دیکە دەستبەرداریان بێت؟ بەڵێ. بەناوی خوای گەورەو میهرەبان سەرەتا سوپاسی جەنابت دەکەم بەخێراتنی کاک بڕیاریش دەکەم بەڕاستی بەرنامەکی جوانە و هیوادارم زۆر زیاتر بەرەو پێش بچێت کە ئەو تەوەرە و بەو شێوە گفتوگۆیە زیاتر سوود بە بینەران دەبەخشی ان شاء اللە. ئەمنیش بەڕاستی هەر تەئکید لەوە دەکەمەوە کە تەواوی سەکتەرەکانی ژیان تەواوی دام و دەزگاکان بە تایبەتیش لە هەموو بوارەکان و بە تایبەتی تریش بواری وەرزش و لە هەمووی ئەگەر زیاتر یعنی خوردی بکەینەوە کە لە بواری تۆپی پێ و بە تایبەتیش کە ئەمە دەزانین لەسەر ئاستی فیفا و یوفا و هەموو یەکێتیە تۆپیەکان کە لە هەموو کیشوەرەکان زۆر زۆر کاریگەری لەسەر دروست کرد ئەو ڤایرۆسی کۆرۆنا. زیاتریش دەتوانم بڵێم لایەنی داراییەکە کە جەنابتان ئاماژەتان پێدا کە کاریگەری زۆر زۆر نێگەتیفی کردە سەر هەموو ئەو بۆندانەی کە پێشتر کرابوو و ئەو بۆندانەی کەوا ڕاگیرا. لەبەر ئەوەی کاتێک کە جەماوەر و هاندەران و ڕێکلام و کۆمەڵێک ئەو بوارانەی کە پەیوەستە بە بە خودی یانەکان و بە خودی لایەنی بزنز و بازرگانی و ڕێکلام و ئەوانە هەمووی وەستا. کاتێک ئەوانە هەمووی وەستا بە تەئکید ئەوە کاریگەری زۆری دەبی لەسەر ئەو یانانە و بۆند کردن لەگە یاریزانان و هەتە بەشێک لەو یانانە بۆ نمونە بۆ نمونە گەر دوایە باسی دەکەین بەشێک لە یاریزانان لەلایەن یانەکانەوە ڕێگەیان پێدرا کە بڕۆن بە بە بێ مقابل بە بێ بەرامبەر بەس لە پێناو ئەوەی کەوا کاریگەری دارایی ماددە لە ڕووی ساڵانە، بۆ نموونە گاریس بێل کە ساڵانە پارەیەکی زەبەلاحی وەردەگرت بەس تەنها لە بۆ ئەوەی بچێتە یانەکی دیکە تاوەکو ئەوە تەخفیف بێ و زۆربەی یانەکان بە تایبەتیش ڕیال مەدرید وەکو جەنابیشت ئاماژەت پێدا کە ڕاستە کۆرۆنا زۆربەی یانەکانی گرتیتەوە بەڵام تەئکید بە ڕیال مەدریدیش یەکێکە لەو یانانەی کە زۆر زۆر کاریگەری کردە سەری. دەست خۆش دکتۆر بڕیار من ئەمەوێ بگەڕێینەوە سەر باسی پێرێز. یانی من هەمیشە یەکێک بووە لەو کەسایەتیانەی لە پاڵ ڕۆمان ئەبرامۆڤیچ بە یەکێ لە قیادەکانی با بڵێین زۆر زۆر سەرکەوتووەکانی یانەکانم زانیوە. وەک وتم کۆمەڵە مێرکاتۆی باشی ئەنجام داوە لە بەردەم دیسانەوە هەڵبژاردنێکی دیکەیە. بڕوام وایە ئەوەی پیرێز بۆ ڕیاڵ مەدرید ئەنجامی داوە ئەگەر بەراوردکاریە دروست کەین لە بەینی دوو جەمسەرەکەی تۆپی ئیسپانیا کە ڕیاڵ مەدرید و بەرشلۆنە. ئەو نەقدەی کە لە بارتۆمیۆوە گیرێ دواجار هۆکارەکەی ئەوەیە کە لە بەرامبەر یا کە یانەی ڕیاڵ مەدریدە یعنی قیادەیەکی ئەوەندە بەهێزی هەیە توانیوێتی هەمیشە هاندەرانی یانەکە ڕازی بکات بۆی مێرکاتۆی باش ئەنجام بدات. ئەمەوێ بزانم یانی تۆش لەگەڵما هاوڕای لەوەی کە بۆ نموونە ئەگەر ئەگەر پیرێز لە بەرشەلۆنەش بوایە ئەیتوانی ئەم هاوکێشەیە پێچەوانە بکاتەوە ئەوەی کە ئێستا بۆ نموونە بەرشەلۆنە و ڕیاڵ مەدرید پێیا گوزەرەکەن. کاک پێشەنگ پیرێز لە بەرشە بوایەوە گریمانەیە بەڵام پێشتر سەرۆکایەتی بەرشەلۆنە لە دەست لاپۆرتایە بۆ توانیویەتی ئیدارێکی باشی بدات واتە کەسایەتیەکە خۆی ئەتوانێت ئەو پلانەی کە هەیەتی جێبەجێی بکات. پیرێز خاوەنی پلانە، خاوەنی پڕۆژەیە، خاوەنی ئامانجیشە. ئامانجی یانەی ڕیاڵ مەدرید هەمیشە ڕوونە. یانەیەکە پڕۆژەی هەیە، پڕۆژەی بۆی بگا بە ئامانجەکەی. ئامانجەکەی چییە؟ بەردەوام چامپیۆنزلیگە. واتە ڕیاڵ مەدرید ئەگەر سەرنج بەی لە ماوەی 20 ساڵی ڕابردووە حەو نازناوی لالیگای بردووە. بەڵام بەرشەلۆنە دە نازناوی لالیگای بردووە. بەڵام جیاوازیەکەیان بکە لە نێوان چامپیۆنزلیگە. ریاڵ مەدرید پێنج نازناوی چامپیۆنزلیگی بردووە، بەڵام بەرشەلۆنە چوار نازناوی بردووە. واتە لە چامپیۆنزلیگەکە بە تایبەتی لەم چەند ساڵی کۆتاییە یا لەم پێنج ساڵی کۆتاییە ریاڵ مەدرید باڵادەستی زۆر زۆری سەپاندووە بەسەریا. ڕاست. بۆیە ئامانج و ئامانجی پیرێز گەورەترە لە ئامانجی بارتۆمیۆ و کەسایەتی پیرێز کەسایەتیەکی بەهێزترە و خاوەنی پلانی باشترە پڕۆژەی باشترە. تۆ سەرنج بە کاتێک زێدان ئەتۆرێ لە یانەکە دوای سێ چامپیۆنزلیگ دەستبەرداری راهێنەرایەتی یانەکەیە بێت، پیرێز لێهاتووە لەوەی کە لە دۆخێکی خراپی یانەکەیە زێدان بگێڕێتەوە بۆ ئەو دۆخە و لەو کاتەشا زێدان هێدی هێدی هەنگاوی ناوە بۆ ئەوەی یانەکە بەرە دروستکردنەوەی جارێکی دیکە بنێتەوانێ. بۆیە ئەتوانین بڵێین پیرێز زۆر سەرکەوتووترە لە بارتۆمیۆ و ئەگەر لە بەرشەلۆنەش بایە من هیچ گومانم لەوە نییە کە لەوێش ئەیتوانی کاری باش بکات وەکو سەرۆکی یانەیەک زۆر باش دەرکەوێت تۆ هەموومان نەبینی ئێستا پیرێز لە یانەکەیە هەموو شتێکە لە یانەکانی دیکەدا تۆ بینی بەڕێوەبەری کارگێ بەڕێوەبەری وەرزشیە بەڕێوەبەری جێبەجێکارەیە ئەمانە لە ریال مەدریدا ونن ئەوەی کە قسەی کۆتایی ئەکات و گرێبەستەکان یەکلای ئەکاتەوە و گوێ بۆ داخوازی راهێنەر ئەگرێت پیرێزە و لەگەڵ ئەوەشدا رەنگە لەو چەند ساڵەیە کە لە سەردەمی مۆرینۆ یا ئەنچلۆتی یان راهێنەرەکەی ترا دەستێوەردانێکی هەبووبێت لە نێوان بۆ یاریکردنی یاریزانەکان ئەمە کە وەکو دەنگۆی رۆژنامەکانی مەدرید باسی ئەکەن ئەمەیان بەلایەک بەڵام وەکو دڵسۆزی وەکو سەرۆکێکی خاوەن شەخسیاتێکی باش هاوڕای لەگەڵ منە بەدڵنیایەوە هاوڕام کە پیرێز کارێکی زۆر باشی کردووە. هەڕەمییە ڕیاڵ مەدرید با بڵێین سلکەکانی شۆڕ بوونەتەوە کە دواجار سەرکەوتنی بە کۆی پرۆسەی یانەکە بەخشیوە و لە پرسیارەکە لەسەر ئەم وەرزەیە لە تۆپی چامپیۆنز لیگایە باشە من پێم وایە بابەتەکە ئەتوانین بچینەوە ناو مێژوو لەبەرەوەی دواجار سیاسەتی ئەم یانەیە لە پێشوودا چۆن بووبێ هەر تەبەنی ئەمە ئەکا مادام لە پێشوودا توانیوێتی سەرکەوتن تۆمار بکات لەسەر ئەم سیاسەتەی بەردەوام ئەبێ ئێستا بۆچی بەرشەلۆنە ئەوێ گۆڕانکاری بکا لە پێناو لە پێناو ئەوەی کە لانی کەم بگاتەوە بەو یانانەی کە ئیداریەکی باش سەرۆکایەتێکی باشیان هەیە و بگەنەوە بەو ئینجازانەی کە لێی دابڕاون بە تایبەت چامپیۆنز لیگ. واتە توانین بڵێین ئێستا ریال مەدرید. چەند هەنگاوێ لە پێش بەرشەلۆنەوەیە، سەرەڕای کە ئەم وەرزە هەردوو یانەکە لە چامپیۆنزلیگ ئەو ئاستە زۆر بەرزەیان نەبووە. دکتۆر ئەمەوێ comment ی تۆ بزانم لەسەر سەرۆکایەتی و کارگێڕی هەردوو یانەکە کە من و کاک بڕیار بەشێکی کەممان لێ باس کرد سەرنجی تۆمەوێ. بەڵێ بەڕاستی پێرێز خۆی وەکو باسیشت کرد کەسایەتیەکی بەێزیە ڕاستە بەڵام من یەک خاڵ یعنی دەتوانم ئاماژەی پێ بدەم لە کێشەی کریستیانۆ ڕۆنالدۆ تا سنوورەک هەم جەماوەر و هەم هاندەرانی تۆپی پێ و بە تایبەتی ڕیال مەدرید یعنی زۆر با بڵێین لەگەڵ ئەو بۆچوون و ئەو شێوازە تەعامولەی پێرێز نەبوون ئەگەر کێشەکان هەر چۆنیش بێ ڕۆیشتنی کریستیانۆ ڕۆنالدۆ لە کاتێکدا بوو کاتێک کە ڕۆیشت دوو سالە ڕیال مەدرید لە یانە پاڵەوانەکان ناتوانێت سەرکەوتوو بێت کە ئەوەش زۆر جار پێرێز لێرە کەوتیتە یعنی مەوقیفێک و هەڵوێستێک کە دوای ڕۆیشتنی کریستیانۆ ڕۆنالدۆ ئایا لەبەرچی تا ئێستا ڕیال مەدرید لە خولی یانە پاڵەوانەکان ناتوانێت بەو شێوە دەرکەوێت بە تایبەتی ئەو دوو ساڵی ڕابردوو. بەڵام لە هەمان کاتیشدا پێرێز ئەوەی کە خۆشت ئاماژەت پێدا کاک بڕیاریش لەسەر مەسەلەی زێدان کاتێک کە ئەو کێشانەی لەگەڵ زێنەدین زێدان دروست بوو زێدان ڕۆیشت و پاشان گەڕاوە بەڵام توانی لۆ سالی دووەم کە ئەو ساڵەی ڕۆیشت کە لەگەڵ ئەو هەموو کێشانەی کە هەش بوو توانی نازناوی لیگا بباتەوە ئەوە ڕەد ئیعتیبارێک بوو لە بۆ دەتوانین بڵێین هەم لە بۆ خودی زێدان هەم لە بۆ پێرێز و لە بۆ بەتایبەتی گەڕانەوەی سۆزی هاندەرانیش بە شێوەیەکی گشتی یانی دەتوانین بڵێین پێرێز لە هەندێک حاڵەت سەرکەوتوو بووە لە هەندێک حاڵ یان زۆربەی حاڵەتەکان سەرکەوتوو بەڵام لە هەندێک حاڵەتیش بەڕاستی وەکو ئێستا کێشەی گاریت بێل یانی هیچ مەعقول نییە کەوا چەندین ساڵە بە تایبەتیش ئەو ماوەی کەوا زێنەدین زێدان ڕاهێنەرە یانی گاریس بێل تا ئێستا بەو شێوازە موچە وەردەگری و تەعامولی زۆر سەیر دەکا تا ئێستا ئایا لەبەرچی چارەسەر نەکرایە کە ئێستا باسیەوە دەکرێ چویتە تۆتنهام و ئەوانە ئەوانە کۆمەڵێک شتن کە ئامادەکاریەکانی ئەم وەرزە یانی ڕیاڵ مەدرید لە ڕووی ئامادەکاریەوانێ ئەبینین کە هیچ گرێبەستێکی ئەنجام نەداوە تەنها چەند یاریزانێکی خواستنی بۆ گەڕاوەتەوانێ کە ئەمەش لە مێژوو ریال مەدریدا دەگمەنە کە مێرکاتۆیەک بەسەر ریال مەدریدا تێپەڕێ بە تایبەتی مێرکاتۆی هاوینە و گرێبەستی ئەنجام نەیابێت و پیرێز سەرۆک بیت و ئامانجیشیان وەکو ئەزانین چامپیۆنزلیگە. لەوانەیە کاک پێشەنگیش لەوەیانە تێبینی خۆی سەرنجی خۆی هەبێ بەڵام منیش پێم وابێ کە ریال مەدرید ئەم هاوینە گرێبەستەکانی ڕاستە بۆی کۆرۆنا ئەنجام نابێ بەڵام دواجار ئامانجی یانەکە لە وەرزی داهاتووە قورسە ئایا چامپیۆنزلیگ بۆ ئەم یانەیە بەم کۆمەڵە یاریزانەوانەیە قورس نییە من پێم وابێت قورسی خۆی هەیە کە تا ئێستا گرێبەستی ئەنجام نەداوە. بەڵام ئێمە لەبیرمان نەچێ یانی کرانە دەرۆی ڕیاڵ مەدرید لە چامپیۆنزلیگ بڕوام وا نییە لە بەرامبەر ئاست نزمی تەواوی یاریزانەکانا بوو یانی تۆ تۆ گەر بگەڕێیتەوە بۆ بەراوردی ئەو یارییە یاری مانچستەر سیتی. بەڵێ بەڵێ حەتمەن ڤاران دوو هەڵی کوشندە ئەنجامەدا ئەژین ئەگەر ئەگەر کۆی یاریەکە وەرگین ڕیاڵ مەدرید باڵادەست بوو و ڕیاڵ مەدرید محاوەلەیەک کرد بەڵام لەو یاریە ڕیاڵ مەدرید لە ڕووی کەواتە ناکرێ ئەم یاریە ئەم یاریە بە تەنیا لەسەر زیدان و بەدەر دێڵێ پێکهاتەی ڕیاڵ مەدرید حساب بکەین لە کاتێک یاریزانێ هەرچەند ئەمە واریدە یانی بۆ هەموو یاری هەموو یانەیەک واریدە یان هەڵاکە کابرا یان خۆی ئاستی بەرز پێشکەش ناکا ئەدۆڕێ بەڵام مەبەستەکە ئەوەیە ڕیاڵ مەدرید لە خراپی ئاستی تەواو یاریزانەکانەوە نەبوو کە نەیتوانی بۆ نمونە بچێتە پێشەوە لە قۆناغەکانی چامپیۆنز لیگ. ئەمەوێت تەکمیلەی بابەتی پیرێز بەوە بکەین کە پیرێز ڕاستە مێرکاتۆی ئەنجام نەدام بۆ ئەم وەرزە بۆ ڕیاڵ مەدرید بەڵام لە هەموو position ەکانە ڕیاڵ مەدرید خاوەنی پێکهاتەیەکە یاخود پێگەیەکە لە چەند یاریزانێک پێکهاتووە کە بۆیە بۆ هۆکاری ئەوەی کە بۆ نمونە دەستبەرداری یاریزان بێ. هەرچەندە کاتی کاک دڵشادمان گرت بەڵام سەرنجێک پێت وابێت کە ئامادەی ئەم پێکهاتەی ریال مەدرید بۆ کێبڕکی چامپیۆنزلیگ کە بەرامبەر ئەمان ئەزانین ئێستا لە گۆڕەپانەکەی چامپیۆنزلیگا بایرن مونیخ دەیە کە پاڵەوانە لێڤەرپوڵ دەیە کە بە هەڵەی ئەدریانی گۆڵچی لە بەرامبەر ئەتلەتیکۆ مەدریدا ماڵاوایی کردەوە مانچستەر سیتی هێدی هێدی بەرەو ئەزموون ئەڕوات بە پاریس سان جێرمان گەیشتووتە یاری کۆتایی عەزمی بۆ دروست بووە بەرەو هیچ نەگۆڕاوە بڕیار جان یانی تەنها ڕۆناڵدۆ تەنها ڕۆناڵدۆ لەم پێکهاتەیە هاتووەتە دەرەوە یانی بەڵام دوو ساڵە هاتووە پێ تەمەنی یاریزانەکان هەڵکشاوە پێت وابێ هیچ گۆڕانکاریی ناوێت؟ گۆڕانکاری ئەبێ بەڵام دواجار ڕیاڵ مەدرید لە بەرامبەر لەدەستدانی بۆ نمونە ڕۆناڵدۆ ڤالڤێردی بۆ پێگەیەنراوە. لە بەرامبەر ڕۆشتنی بەدەر دەڵێ ڕۆناڵدۆ، بنزیمە توانیوێتی جیاواز لە ساڵانی پێشتر کە لەگەڵ ڕۆناڵدۆ بووە سەرکردایەتی یانەکە بکا و نازناوی لالیگای بۆ بەدەست بێنێ. بۆیە ڕیاڵ مەدرید تەکمیلە بووە، بۆیە چاوپۆشی لەوە کردووە کە دەستبەرداری کۆمەڵێ یاریزان بێ و لە بەرامبەرا مێرکاتۆ ئەنجام نەدا. ئەڵبەت ئەمە چۆن ئەڵێی خۆ ئامادەکردنێکە بۆ وەرزی داهاتوو، من بڕوام وایە مێرکاتۆی داهاتووتر کە زستانیە بەسەریا و دواتر هاوینە دێتەوە، ڕیاڵ مەدرید دەبێ حساباتێ بۆ بۆ خۆی بکا لەبەرئەوەی تەمەنی مۆدریچ تەواو، بنزیمە ڕەنگە هەر ئەم وەرزە بتوانێت وەکو سەرکردەیەک لە پێکهاتەی ڕیاڵ مەدرید بمێنێتەوە، لە هێڵی دواوە ڕامۆس بە هەمان شێوە، یانی تەواوی هێڵەکان پێویستیان بە نۆژەنکردنەوە بێ، بەڵام لە ئێستاشا ڕیاڵ مەدرید وەکو وتم کۆمەڵێ یاریزانی وا شتێ لە قسەکانتا ئەخوێنمەوە کە پێت وابێت لەم هاوینە پەلە ناکات لەبەرەی کاریگەری کۆرۆنای لەسەرە بۆی بەرچاوڕوونیە بێت و نیوی وەرز تێپەڕ بێت و لە زستانا خوێندنەوە بۆ گرێبەستکردن بکات. هەر ڕکابەرەکانیش هیچ گرێبەستێکیان واژۆ نەکردووە کە گرێبەستێکی دیار بێت، بۆیە ئەمیش پێویستی بەوە نییە دەتوانێت لە ڕکابەریان بمێنێتەوە. دکتۆر گیان فەرموو ببورە. بەڵێ بەڵێ عەفوەن وەڵا منیش هەر یەعنی بەڕاست تاکید لەوە دەکەمەوە یانەیەکی گەورە تا ئێستا مەسەن بۆ نمونە مان یونایتدە چێلسیە هەتە لیڤەرپولە کۆمەڵێک یانەکان گرێبەستیان ئەنجامدایە وەکو کاک بڕیاریش باسی کرد یعنی ئەگەر بەو پێکاتە بەڕاستی زەحمەتە بتانی لە پاڵەوانەکان لە خولیانە پاڵەوانەکان بەردەوام بی بەڵام لێرەدا چەند یاریزانێک باس کرا لەوەی کە فلان یاریزان یاخود دانی ئالیە فلانە ئەو یاریزانانە کۆمەڵێک ئەو یاریزانەکەی لایپزیکە کۆمەڵێک یاریزان باس کرا کە بێنە ریزی یانەی ریال مەدرید بەڵام تا ئێستا وەکو ئاماژەتان پێدا هیچ شتێک چوە نەکرایە بەڵام ئەوەی کە ئەمن یعنی جێگەی تێبینیمە زۆر سەیرە یعنی ئەتوو کاتێکەوە گاریس بێل دەچێتە یانەی تۆتنهام، ئەو سەفقەی کەوا با بڵێین ریگیلیۆن لە لە رێگەی یانەی مان یونایتدەوە کو رۆژنامەکان باسیان کرد چاودێرانی وەرزشی ئەوانی نزیک لە ریال مەدرید وای کرد کەوا دەڵێ پێرێز فێڵەکی کردووە وەکو فێڵەک یعنی لە لە یانەی مان یونایتد دوای مان یونایتد دەکشێتەوە لەو سەفقە و بەناچاری مۆرینۆ دێتە پێش لەبەر گاریس بێل و یعنی کۆمەڵێک یاریزان بۆ نمونە ڕۆیشتنی خامیس ڕۆدرێگز کە دەبایە ئەو ساڵە بۆچوونی خۆم یەعنی دەبایە لە یانەی ڕیال مەدرید بماباوە و چەند یاریزان ئیبراهیم دیاز یعنی ئەوانە بەڵام کۆمەڵێک شت هەیە ڕاهێنەر زۆر جار هەندێ حاڵەتێک کە باس دەکرێ زۆر ئاساییشە ڕاهێنەر لەگەڵ هەندێ یاریزان ناگونجێ لەگەڵ هەندێ یاریزان لەوانەیە کێشەی تەکتیکی هەبی یانی کێشەی تەکنیکی هەبی کە ئەو یاریزانە بە پێی ئەو پلانی کە ئەوەیتی ناگونجێ ئەوە شتێکی سروشتی نۆرمالە بەڵام ئەو بەڵێ. یانی ئەگەر بۆ نمونە لە گارس بێڵەوە دەست پێ بکەین هەر خۆشت ئاماژەت پێدا گارس بێڵ ئەوەنەی بارگرانی بوو بۆ ڕیاڵ مەدرید کارئاسانی نەکرد بە تایبەت لە دوو وەرزی ڕابردووە چونکم غەیری ئەوەی کە 17 ملیۆن ساڵانە مووچەی وەرگرتووە، نەشی توانیوە لەو یاریانەی کە بەشداری کردووە هیچ ڕۆڵێکی هەبێ. جگە لەوە یانی جۆرێ لە مشاغیبی هەبووە کە لە یاریەکانا مابینی ئێستا کورسی یەدەگ جوڵەی نەشیاو و لە کاتێکا کە ریال مەدرید یاری زۆر هینی هەبوو چارەنووسسازی هەبوو لە یاری گۆڵف بوو کە ئەمە وای کردبوو سەرنجی میدیاکانی ڕاکێشابوو. لە کۆڵکردنەوەی گارس بێڵ خۆی مێرکاتۆیەکە بۆ ڕیاڵ مەدرید. نا خودی ڕیاڵ مەدرید ئامادەیە بەشێ لە مووچەی ساڵانەکەی با واتە ڕیاڵ مەدرید ئەیەوێ لە کۆڵی بێتەوە. بەڵێ بەڵێ دکتۆر فەرموو. بەڵێ فەرموو. ئەوە ڕاستە ئەمنیش بەڵێ عەفوەن هاوڕاتم بەس مەبەستم ئەوە بوو یەعنی لۆ لەبەرچی ڕیگیلیۆن لەگەڵ ئەو یاریزانە هەتە دەڵێ پێرێز قسەی لەگەڵ یاریزانە کردێ دەڵێ ئەگەر ئاستەکی باشت پێشکەش کرد لە تۆتنهام یان لە فلان یانە جارێکی دیکە دێوە ریال مەدرید یعنی مەبەستم ئەوەیە هۆکار چییە کە هەندێ یاریزان کە لەگەڵ سەفقەی یاخود با بڵێین لەگە بۆندی ئەو یاریزانە یان یاریزانی دیکە پێشتریش ئەو حاڵەتانە ڕوویدایە لەبەر ئەوەی ریال مەدرید پێویستی بۆ کو ئاماژەتان پێدا ئەو ڤالڤێردیە یاریزان ڕۆدریگۆیە چەند یاریزانێک کە بەڕاستی ئەو یاریزانانەی کە ئێستا فینیسیۆسە کە زێدان بەو ئاخریانە هەتا هەندێک قسە هاتە سەر ئەوەی ڕەخنە لە زێدان گیرا بەوەی کە لە یاری خولیانە پاڵەوانەکان ئەو دەرفەتەی زۆر پێنەدا گاریس بێلیش بە هەمان شێوە من ناڵێم هۆکار نەبووە کێشەی هەبووە بە تەئکید بەڵام یاری یاریزانێکی زۆر زۆر نایابە یاریزانێک ئەگەر دەرفەتی زۆری پێ بدرابا بەس لە ڕووی نەفسیەوە لە ڕووی دەروونیەوە ئەو یاریزانە ڕووخا بوو بەهۆی ئەوەی کێشەی تایبەتی لەگەر زێدان هەبوو. بڕوام وایە ڕیاڵ مەدرید سیاسەتی سێ کەس بۆ یەک position جێبەجێکا بە چ مانایەک؟ یانی هەموومان هاوڕاین لەگەڵ ئەوەی کە ڕیگیلۆن یاریزانێکی ئاستبەرز بووە. و وەرزی ڕابردووش لەگەڵ ئیشبیلیە توانایەکی باشی بە خەرج دا و هاوکار بوو لە سەرکەوتنەکانی ئەو یانەیە. بەڵام ڕیاڵ مەدرید یە کاتێک لە position ێکا سێ یاریزانی ئەبێ ناچار بەوە ئەبێ دەستبەرداری یاریزانێکی بێ. مارسیلۆ بە حوکمی مێژووەکەی و بە حوکمی ئەوەی کە قوربانیەکی زۆری بۆ ڕیاڵ مەدرید داوە، هاوڕێ لەگەڵ مێندی، ئەم دوانە بۆ شوێنێک دیاریەکە ناچار ئەبێ دەستبەرداری ڕیگیلۆن بێ. و بۆ هەموو position ەکانی کەش بڕوام وایە هەر بەو شێوەیە کاری کردووە یانی ئەگەر نموونە بێنینەوە بۆ هێڵی با بڵێین گۆڵچی کە ئێستا کۆرتوا سەرکردایەتی ئەو هێڵە ئەکا لە وەرزی یەکەما کاتێ دەستبەرداری ناڤاس ئەبێ ئاریۆلا یەنێ بەڵام دواتر کە ئەزانێ لۆنین ئەتوانێ وێڕای ئاست لاوێتیەکەی توانا توانایەکی باش و ئاستێکی باش پێشکەش بکا یە ئاروێلاش بەدەر دێڵێ دوورەخاتەوە لە خۆی و دەستبەرداری ئەبێ بۆیە بڕوام وایە ڕیاڵ مەدرید سیاسەتێکی حەکیمانە بە سەرپەرشتی سەرکردەیەکی حەکیم و بە ئەندازیاری ڕایەنەرێکی مەزنی وەک زیدان سیاسەتێک و پڕۆژەیەکی گەورە لە ڕێیەتی و ئیدامەی پێدا و بڕوام وایە سەرکەوتووە بێ. بڕیار من ئەم ئەمە ئەمە جێڵین وە چینە لای زیدان زیدان چ ڕۆڵێکی هەیە بە تایبەت لە مێرکاتۆیا بۆ بێدەنگ. کاک پێشەنگ سەرەتا ئاماژەم بەکرێ بە شتێک زێدان و ریال مەدرید یەک شتن ریال مەدرید هەمیشە چاوی لە چامپیۆنزلیگە زێدانیش ئەبێت ئەم وەرزە کار بۆ ئەوە بکات لەبەری وەرزی ڕابردوو نازناوی لالیگای بردوێتەوانێ هاندەران و کارگێڕی ریال مەدرید نازناوی لالیگا بە شتێکی کافی نازانن بۆ یانەکە، بەڵام بۆ وەرزی رابردوو ریال مەدرید چۆن ئامادەکارییەکە بۆ چامپیۆنزلیگ؟ ئایا پێکهاتەکەی تەواو تۆکمە و ئامادەیە؟ من پێم وابێ پێکهاتەکەی ریال مەدرید ئەو پێکهاتە تەواو ئامادە و تۆکمەیە نییە کە بتوانێت کێبڕکێ بکات و لە قۆناغی چوارگۆشەی زێڕینە بێمنەتانە رووبەڕووی هەر یانەیەک بێتەوانێ ئیتر بایرن میونخە، لێڤەرپوڵە، مانچستەر ستیە، یۆڤانتۆسە، یانی هەر یانەیەک کە هەبێ لە گۆڕەپانەکەیا. ریال مەدرید ئەو ئامادەیە تەواوەتیەی نییە مەگەر ئیلا لە یە حاڵەتا نەبێت کە. بە چی ئەیتوانی ئەو ئامادەییە دروست کا؟ ئەیتوانی مێرکاتۆیەکی باش تر بکات لەبەرەی ریال مەدرید خاوەنی داهاتێکی زۆرە ریال مەدرید ئیدارەیەکی باشی هەیە یانەی کە تۆ بتوانێت دەوڵەمەندە لە کڕینی یاریزانە ترسی نییە بۆیە ئەم بێدەنگیەی لەم هاوینەدا ئەگەر تاکو کۆتایی مێرکاتۆ کە لە سەرەتاکانی مانگی داهاتووە کۆتایی پێ مێرکاتۆ هەروا بێدەنگ بێت و هیچ گرێبەستێک ئەنجام نەدا پێم وابێ کاریگەری خراپی بۆ داهاتووە بێت. ڕەنگە ئەم پێکهاتەیە بتوانێت لە ئەنجامی نائامادەیی یانەکانی دیکەدا چامپیۆنزلیگ بباتەوانێ، وەک ئەوەی کە بینیمان لێڤەرپوڵی دوو وەرز پێش سێ وەرز پێش ئێستا کە لە یاری کۆتاییە محەمەد سەڵاح لە خولەکی 24 و 25 تووشی پێکان ئەبێت و ئەچێتە دەرەوە دواتر لۆرێنس کاریۆس چەند هەڵەیەک ئەکات و لە ئەنجامی ئەمانەیە ڕیال مەدرید نازناوەکەی بردووە ئەگەرنا تا خوتا و کاتێ محەمەد سەڵاح یارییە کرد لێڤەرپوڵ باڵادەست بوو نزیک بوو لێی گۆڵ تۆمار بکات. ئەگەر بێت و حاڵەتەکە بەو جۆرە بێ یانی وەکو جۆرێ لە چانسی هەبێت یانەکانی دیکە و ئامادەیان نەبێ ئیتر بۆی پێکان و بێ بۆی کە گرژیان تیا دروست بێ یانەکان یان ئەو جۆرە لە ڕاهێنەر دوور بخرێتەوانێ ئەوا ڕیال مەدرید توانی بڵێین لەوانەیە بگاتە چوارگۆشەی زێڕین یان بگاتە یاری کۆتایی نازناوەکە ببات وەک ئەوەی کام ساڵ بینیمان هەندێ یانە لە نائامادەیەوانی ترا لە لیۆن لە لایپزیگ هاتنە پێشەوە لە چامپیۆنزلیگا ئاستی بەرزیان پێشکەش کرد بۆیە تۆ سەیری پێکهاتەکە بکە وەک کۆرتوا ڕەنگە ئەم وەرزە ئاستێکی تا ڕادەیە باشی پێشکەش کردبێت. لەسەر ئاستی هێڵی بەرگری ڕامۆس قاعیدە گۆڵکارە، بەڵام ئەو بەرگریکارە زۆر زۆر بەتوانایە نییە کە تۆ تەواو تەواو پشتی پێ بەستی، پێویستە یاریزانێک بێ ئیتر هاوکاری ڕامۆس بکات، بینیمان لە یاری مانچستەر سیتی ڤاران هەڵەیەکی کردووە کردی بە دوان، ئەگەر بێت و ئەم وەرزە ڤاران نەتوانێت قەرەبووی ئەو هەڵانە بکاتەوانێ دەروونیەن ئەم یاریزانە وردە وردە بەڕەو ڕووخان ئەچێت، برێ زانین لە ڕیال مەدریدیش ئەم یاریزانە لە نازناو تێر بووە. ئەوەی کە هەیە میلیتاوە واتە میلیتاوە ئێستا بەرگریکارە زۆر بەهێزە نییە لە ئەوروپا کە سەرکردایەتی هێڵی بەرگری ریال مەدرید بکات خاڵی بەهێزی ریال مەدرید هێڵی ناوەندێتی کە کاسمیرۆ سەرکردایەتێکی زۆر باشیەکە لە بەردەم بەرگریکارەکانە و کروز و مۆدریچ و لە ڕووی ئەزموونەوانی لە ڕووی تێگەیشتنیان لەگەڵ یاریزانەکانی دیکەدا وەک سەرکردەیەکی باش مامەڵاکەن بەڵام ئەوەشمان لەبیر نەچێت مۆدریچ تەمەنی بەرەو سەر چووە کروز تەمەنی وردە وردە بەرەو هەڵکشان ئەچێت واتە ئەم پڕۆژەیە لە هێڵی ناوەنددا پێویستی بە گۆڕانکارییە ڤاڵڤێردی هەیە. دروستە ڤاڵڤێردی ئەتوانێت لە وەک هێرشبەری دووەمیش یاری بکات و لە شوێنی مۆدریچ یاری کات لە شوێنی کروز یاری کات لە تەنانەت لە شوێنی کاسمیرۆش ئەتوانێت یاری کات یاریزانێکی جۆکەرە لە باڵەکانی توانێت یاری بکات بەڵام دواجار ریال مەدرید یانەیەکی گەورەترە لەوەی کە تۆ پشت بە یەک پشت بە یەک یەک یەدەک بەستی بۆ ئەمانە لە ئاست هێڵی هێرشبردن پێویستی بە گۆڕانکاری زۆر باش هەیە ڤیسینۆ زێ یاریزانێکە خێرایە بەڕازیلێ مەهارەی هەیە بەڵام کە نزیکە بێتەوە لە هێڵی سزا ئەو یاریزانە عاقڵ و ژیرە نییە کە بتوانێت کۆتا لەمسەکان مامەڵەیەکی باشی لەگەڵا بکات و گۆڵ تۆمار بکەن یان لێدانێکی سزا بەو جۆرە بێ من مەبەستم لە یاریە بەهێزەکانە بۆ ڤیسینۆس ئەینا یاریک وەکو جیرۆنا و غەرناتا و ئیسپانیۆل لەمانە لەوانەیە بۆ ڤیسینۆس ئاسایی بێ ئاستێکی بەرزی تیا تیا پێشکەش بکات ڕۆدریگۆ دەیە لە باڵی ڕاست ئەم وەرزە تانیوێتی ئاستێکی باشتر لە ڤیسینۆس پێشکەش کات بەڵام هێشتا ئەم یاریزانەش لاوە بۆ قۆناغی چوارگۆشەی زێڕینی چامپیۆنزلیگ پێم وابێت ئەو یاریزانە کافیە نیە هەوەی هەمانە لە ڕیال مەدرید. جێگای ئومێدە یانی هاندەران پێی گەشبینن کارگێڕییانەکە ڕایانە پشتی بێ بەسە کەریم بنزیمەیە کە لە دوای ڕۆشتنی کریستیانۆ توانێتی سەرکردایەتی هێڵی هێرشبردن بکات بەڵام ئەمیش تەمەنی بەرەو سەر چووە و کەسیش نییە هاوکاری بکات واتە قسەکە لەسەر ئەمەیە هێڵی هێرشبردنی ڕیال مەدرید یاری مانچستەر سیتیشا بینیمان هێڵی ناوە زۆر باش تەعامولی لەگەڵ یارەکەیا کرد هەم بەرگرییانە کرد هەم هێرشیانە کرد دەرفەتیان دروست دەکرد بەڵام لە هێڵی هێرشبردن ئەو زۆر سەرکردایەتی کردنە باشە نەبوو تەنها کەریم بنزیمە بۆیە پێم وابێ لە هێز هێڵی هێرشبردن بەڵام هازارد هازاردیش وەرزی ڕابردوو کە گریبێستێکە تا ئێستا 115 ملیۆن لەسەر یانەکە کەوتووە زیاتریشە کە بێت بۆ بنە یارەکان کە ئەیکات ئەو یاریزانە نەبوو کە ڕۆڵی هەبێت جێدەستی هەبێت بۆ ئەم وەرزەش ئەگەر لە سەرەتای وەرزا پێکانێکی توش بێ یەکسەر یانەکە لێی بێ ئومێد دەبێت لەبەرئەوەی هێندە پێکانەکان دووبارە بوونەتەوانێ ڕاستەخۆ یانەکە لێ بێ ئومێد دەبێت و ڕایانەیش ناتوانێت پشت بەمە بەستێت بۆیە پێم وابێ ڕیال مەدرید لەم وەرزە تا ڕادەیەک بەڵام ئەم یانەیە پڕۆژەی هەیە ئەبوو گرێ مێرکاتۆیەکی باشتر بکات لەوەی کە ئێستا هەیە کە هیچی نەکردووە بەڵام ئەبوو شتێ زۆر باش بکات. دکتۆر ئەوەی کاک بڕیار ئاماژەی پێ نەداوە و ئیزافەیە لای تۆ بفەرموو دەربارەی سەرجەم هێڵەکان. بەڵێ وەڵا ئەمن بەڵێ ڕاستی چەند خاڵێک یانی زێنەدین زێدان ئەوە لە ڕووی کەساتی و ڕاهێنەر و زیرەکیوانە سەلماندی ئەوە خاڵەکە لە لایەکە و کەس ناتوانانی با بڵێین ئینکاری لێ بکاتن بەڵام کۆمەڵێک شت هەیە بۆ نمونە بەڕاستی دەبێت کۆمەڵێک کێشە چارەسەر بکات مەسەلەی هازارد، هازارد هەتا ئێستا لایەنی جەستەیی و لیاقە بەدەنی تا ئێستا یاریزانێکی وا ئەستێرە بوو لە یانەی چێلسی تا ئێستا بەو شێوازە دەرنەکەتیەوە ئێستا لایەنی جەستەیی وەکو باس باس دەکرێت کەوا بەرەو ئاقارێک چووە کەوا ناتوانانی ئەو ئاستە پێشکەش بکە لە یانەی ڕیال مەدرید دەبێەوە چارەسەر بکرێت خاڵێکی دیکە کە کاک بڕیاریش ئاماژەی پێدا مەسەلەی ڕامۆس ڕامۆس تەمەنی لە هەڵکشانە، ڕامۆس بەهۆی تەمەنیەوە زۆر جار هەڵەی کوشندە ئەنجام دەدات، لە یاری یەکەمی یانەی مان سیتی لە خولی یانە پاڵەوانەکان هەموومان دیتمان کە ڕامۆس هەڵەیەکی کوشندەی ئەنجامدا و لە زۆر یاریەکان بەهۆی کارتی سۆر و یاریزانێکی چەندی بڵێی باڵادەست و باش و بەهێز و بەتوانایە بەڵام پێویستی بە گۆڕانکاری هەیە پێویستی بە بەدیل هەیە دەبوایە لەو میرکاتۆیە ئەگەر نازم لە زستانە شتی دیکە دێتە ئاراوە ئەوە نازانین، لە هەمان کاتیشدا لای کارڤەخال، لای مارسیلۆ ڕاستە مێندی هەیە، لە هەمان کاتیش ئەمە گە باسی ڤاران بکەین باسی هێلی ناوەڕاست ئەگەر زێدان 4-3-3 یاری بکە 4-3-3 یاری بکە بە بۆچوونی خۆم وە قەناعەتی یەقینیشم وایە کەوا سەرکەوتوو نابی لەبەرچی؟ لەبەروەی مۆدریچ خۆتان ئاماژەتان پێدا کە ئەو تەمەنەی کەوا مۆدریچەیتی یاریزانێکی زۆر بەتوانێ بەڵام ناتوانێ لە پلانی 4-3-3 کە زێدان پەیڕەوی دەکات زۆرجار سەرکەوتوو بێ لە هەمان کاتیشدا ستایلی کاسیمێرۆ و کرۆز و مێندی و هەتا ئەوە ببورە مۆدریچ لە هەمان کاتیشدا ڤالڤێردی هەر چاریان یاریزانی ستایل ئیرتیکازین یعنی یاریزانی پاڵپشتن زیاتر. یاریزانانێکن زیاتر دیوی بەرگریان بەهێزترە لەوەی کەوا سانع ئەلعاب بن وەکو ئەو یاریزانانەی کەوا دروستکارن وەکو دی برۆین بۆ نمونە وەکو چەند یاریزانێک کە لە هێلی ناوەڕاست دەتوانن تۆپ لە بۆ پێشەوە ببەن و هێرش دروست بکەن لە هەمان کاتیشدا پێویستی بە گۆڕانکاری هەیە لە هێلی هێرشبردن. کەریم بنزێمە هەم لە ڕووی تەمەن دیسان هەم لە ڕووی ستایلی یاری پێشتر کە کریستیانۆ ڕۆنالدۆی لەگەڵ بوو ئەوە گۆڵکار بوو کریستیانۆ هەموو هەموو هەوڵەکانی کەریم بنزیمە ئەوە بوو کەوا لە ناو هێلی بەرگری ناو سندوق ئیش بکات لە بۆی کەوا کریستیانۆ ڕۆنالدۆ بتوانێت فەراغ وەربگری و و بۆشایی وەربگری گۆڵ تۆمار بکە لەبەرئەوە من بە بۆچوونی خۆم ڕیال مەدرید ئەگەر لەو میرکاتۆیە یاخود لە داهاتوو یاریزانی نەینتە ڕیزی یانەکە وا هەست دەکەم کەوا ڕیال مەدرید زەرەر بکات و زیانێکی بەبەر بکەوێ بە تایبەتیش هەم لە لیگا و هەم لە خولی یانە پاڵەوانەکان. دەست خۆش من ئەگەر سەرنجێکی گشتی بەم بڕوام وایە زیدان یەک خاڵی لاوازی هەیە ئەوەی کە ئاڵوگۆڕەکانی لە یاریە بۆ یاریە با بڵێین زۆر زۆر خێرا ئەکات یعنی دەرفەت نایە بە یاریزان ئەوەی کە بۆ نمونە دووسێ یاری لە سەر یەک یاری بکە مادا و یاریزانانەی کە زۆر دیارن و بەدیلیان نییە ئەمە بۆتە نوقتەیە کە ئینسیجام یاریزانانی ڕیاڵ مەدرید لە یاریەکەوە بۆ یاریی کە گۆڕانکاری بەسەرا بێ ئەم جۆرە لە ستایل یاریکردنە بڕوام وایە کاریگەریی نەرێنی زیاترە وەک لە مەبەستت زیاتر لە چی یاریزانە؟ یانی بۆ نمونە ئەگەر ئەگەر هێڵی ناوەند بە نمونە بێنینەوە جاری وایە بۆ نمونە ڤالڤێردی یاریەکە جاری وایە مۆدریچ یاریەکە جاری وایە تۆنی کروس یاریەکە لە لاکانی شابامان شەوە ڕۆدریگۆ مەبەستم ئەگەر دوای کۆرۆنا بێت. دوای کۆرۆنا سیستەمی نۆرەیان زۆر بەکارێن. پێشتریش زیدان ئەو ستایلەی هەر بوو بەس کەمتر لە دوای کۆرۆنا. بەڵام هەست ناکەی لەبەرەی کە ڤاڵڤێردی یاریزانێکی لاوە سێ یاری چوار یاری لەسەر یەک یاری بکات. ئەزانی چۆنە؟ یەکەم مۆدریچ لەسەر کورسی یەدەک زۆر ئەمێنێتەوانێ و تاقە لە دەست دەدات و ئەو حەزەی بۆ یاریەکە نامێنێت. ئەمە ئەمە ئەگەر ئەگەر تاسیری لەسەر ئەنجام یاریەکان بە positive هەبوایە من بڕوام وابوو سەرکەوتووە بەڵام بینیومانە زیدان زۆر جار ناچار بەوە بووە سێ یاریزان بەیەکەوە بنێرێتە ژوورەوە. ئەمە چی وای لێکردووە؟ بەدەر دەڵێت دواکەوتن لە ئەنجامەکەیان بۆ نمونە پێویستبوون بە گۆڵی زیاتر. بەڵێ ئەگەر ئەگەر ئەمە ئەمە ڕووی نەدایە بڕوام وابوو شێوازەکە سەرکەوتووە. ئەمە خاڵێ. خاڵی سەرکەوتووی بەهێزی زێدان چییە؟ ئەوەیە کە تەعامولی لەگەڵ کۆی یاریزانەکانە بە شێوەیەکە هاوڕێیانە کە توانیوێتی پلانەکانی چۆن ئەڵێی هەر بە هاوڕێیانە پێیان جێبەجێ بکا و تەئسیری بەدەر دێڵێ ناکۆکی لە نێوانیانە دروست نەبێ ئەمە خاڵێک. ئەگەر بین من گۆڵچی باسم کرد کۆرتوا دێینە ڕاستەوخۆینە سەر هێڵی بەرگری پێم وایە هێڵی بەرگری ڤاران زیاتر لەوەی خزمەتی کردووە نیوەی ئەوە چۆن ئەڵێی هەفوەی هەبووە هەڵەی هەبووە یانی ئەم یاری مانچستەر سیتی بە تەنها نا لە ڕابردووشا ڤاران هەڵەی کوشندەی ئەنجام داوە و دواجار گۆڵ لە سەریانەکەی تۆمار کراوە بۆیە بڕوام وایە ئەو ئەو سیستەمی نۆبەیە بێ چۆن ئەڵێی ڤاران بگرێتەوە زیاتر بۆ لە پێناوەی لە پێناوەی بە خۆیدا بچێتەوە و زیاتر تەرکیزی هەبێ لەسەر ئەوەی دەرفەتیش بدرێ بە میلیتاو. بالضبط یانی میلیتاو ئاستێکی بەرزی پێشکەش کردووە وێڕای ئەوەی کە ئێمە کەم بینیومانە لە یاریگا هەڵبەت وەکو وتم دروستبوونی ئینسیجام دواتر تەئسیر لەسەر ئاست بەرزی یاریزان دروست ئەکا ئێستا بۆ یۆڤیجی دوورخستۆتەوە گەر بازێ بدەین بۆ هێڵی هێرشبردن چەند جارێ دەرفەت یا بە یۆڤیچ نەیتوانی بۆ نموونە ئەوەی بۆ بکا کە بێنزیمایکە یا یاریزانێکی دیکە بۆیەکە بۆیە ناچار بەوەیە بۆ نموونە بیر لەوە بکاتەوە ئەم یاریزانانە بە ئیستیعارە بدا بە یانەکانی دیکە ئەگەر بۆ نموونە نموونەی ئۆدیگارد بێنینەوە لە هێڵی ناوەندا بۆ ئەمساڵی گەڕێنێتەوە لەبەرئەوەی پار ساڵ کە لە سۆسیداد یاری کردووە بۆتە دروستکردنی ئەرقەلە بۆ زۆربەی ئەو یانانەی ڕووبەڕووی بۆتەوە بە بەرشەلۆنەشەوە بە هەمان کاتیشا شوێنی خامس ڕۆدریگز دەگرێتەوە خامس ڕۆدریگز دەگرێتەوە بە زیادەوە بۆیە بڕوام وایە زیدان حەکیمانە مامەڵەی کردووە. لە هێڵی ناوەندا پێویستمان بە پێویستی بە گۆڕانکارییە بێ بە هێنانە پێشەوەی یاریزانە لاوەکان لەم وەرزە ینی زەڕورە پشتبەستنێ بۆوان دروست کا تاوەکو ئەو ئەزموونەی کە مۆدریج و کروس و ئەوان هەیانە کاسمێرۆ هەیانە بیبەخشن بەمان ئەمان درێژە پێدەری ئەو ڕێبازە. نازانم تا چەند هاوڕای لەگەڵ من پێم وابێت خاڵی بەهێزی ڕیاڵ مەدرید کە زێدان کاری لەسەرەکە هێڵی ناوەندێتی و هێڵی ناوەندی ئەم یانەیە توانێتی هەم پاڵپشتێکی زۆر باشی بەرگریکارەکان بکەن و ئەم بەو ئەزمونەی کە هەشیانە توانن مامەڵێکی باش لەگەڵ یارە بەهێزەکانە بکەن و کە و کاتێک کە تۆپیان لەلایە لە سەرەتای دروستکردنی هێرشەوانی و پاڵپشتیکردنی هێرشەکان و ئینسجامێکی زۆر باشیان لەگەڵ کەریم بنزیمەدا هەیە نازانم تا تۆ چۆن لەگەڵ هەر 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 یانەیەک هێڵی ناوەندی بەهێز بوو یانەکە بە مەجموع بەهێزە بێ. ڕیاڵ مەدریدیش ئەوەی کە لە پێشووە بە دەردێڵێ پیا تێپەڕیوە هاوشێوەی بەرشەلۆنەکەی ئینێستا و چاڤی درێژکراوەی بە دەردێڵێ ئەوەیە کە تۆ هێڵی ناوەندت بەهێز بوو دوێڵەکەی کە خۆی متەڕەبی دەبێت. ئەوەندە بەهێزیشن تەنانەت دەرفەت بە ڕامۆس دەیەنەوە لێهاتوون کە بێتە پێشەوە گۆڵ تۆمار بکات ئەمە ڕامۆس ئەگەر زۆر دڵنیا نەبێت لەوەی کە لە هێڵی بەرگری هاوکاری ئەکرێتەوە یانەکەی نایەتە پێشەوانێ بەو جۆرەی کە لە هێرشەکانە بەشداری بکات نەک تەنها لە کۆرنەکانە ئێمە بینیمان لە هێرشەکانیشا بەشداری کرد کۆتا سەرنجم لەسەر هێڵی هێرشبردن بە بڕوای من هازارد پێکان نەیهێشت لە وەرزی ڕابردوو بە دەردی ئەڵێ بەڵام کێشیشی زوو زوو ئەچێتە سەر یانی هەر هاوینە 5 کیلۆ ئەچێتە سەر دواجار وەک وتم یاری نەکردن بە دەردی ئەڵێ کەم جوڵە کەم جوڵەیی ئەوەت بۆ دروست دەکا کە فشاری میدیاکانیشی لەسەرە با ئەومان فشاری میدیاشی لەسەر تۆ تەنها یەک گۆڵی تۆمار کردووە تۆ 115 ملیۆنی پێ ئاخر گرفتەکە چییە تۆ کاتێک یانەیەک بە مێرکاتۆیەکی باش دەدێنێتە ڕیزەکانی و دەتکاتە بەدیلی ناوێک کە ناوی کریستیانۆ ڕۆناڵدۆیە چاوت لەسەرە بێ چاوی هاندەران لەسەرە بێ چاوی ڕاگەیاندنەکە و لەسەرە بێ ئەمە وای کردووە بە کە جۆرێک لە قەلەقی بەم یاریزانەوە دیار بێ و نەتوانێ ئینسیجامی باش دروست کا وەکو وتمان پێکانیش هۆکار بوو بەڵام سەبارەت بە ڤینیسیۆس جۆنیەر بە ڕای من ئەبوو ڕیاڵ مەدرید بیر لەوە بکاتەوە ئەم یاریزانە یا بە یەکجاری دەستبەرداری بێ یا بە خواستن بیاتە یانەی کە تۆزێ فێری گۆڵکردن بێ چونکە هەموو یارییەک کۆتایی بێ یانی ئەزموونە پەیا بکات. یانی ڤینیسیۆس ئەگەر هەر دە یاریزانەکەی بەرامبەری ببڕێ کاچێتە بەردەم گۆڵ من بڕوام بۆ نییە بیکاتە گۆڵ. سیفاتی ڕەحیم ستەرلینگی و زۆربەی گۆڵەکانیشی ئەگەر دیقەت بێ کاتە شووتەکە لێ دەدا بەر یاریزانێک کاکەوێ ئەنجا ئەچێتە گۆڵەوە واتە چانس یاوەرێتی. بڕوام وایە بنزیما ئەم وەرزەش دەتوانێت سەرکردایەتی ئەو هێڵە بکات. بۆ وەرزی داهاتوو. بۆ وەرزی داهاتوو پێویستە ڕیاڵ مەدرید لە بیری ئەوەیا بێ جێگرەوەیەک بۆ دیاری بکات. کاتمان زۆر لەسەر ڕیاڵ مەدرید قسەمان لەسەر کرد. ئەم دە خولەکەی کۆتایی وا باشتر لەسەر دویانەکەی دیکەش بەرشەلۆنە و ئەتلەتیکۆ مەدرید گفتوگۆ بکەین. ئەگە بچینە لای دکتۆر بۆ قسەکردن لەسەر بەرشەلۆنە. بفەرموو. دکتۆر یانەی بەرشەلۆنە بە چەند کۆمەڵە گرفتێکە لەم وەرزەیا تێپەڕی، ڤاڵڤێردی دوورخرایەوە، کیکی ستین ها کیکی ستین لە کۆتایی وەرزدا دوورخرایەوە لالیگایان لەدەستدا، لە ئێستاشدا کۆمان هاتووە و توانیشیان لە کۆتاییا میسی بیێڵنەوانێ و ئەوەش کە تا ئێستا هەیە ڕاکیتیج فرۆشراوە و ڤیداڵیش لەوەیە کە گەشتی ئیتاڵیا بکات و درێسی ئینتەرمیلان بپۆشێت. بە بڕوای تۆ ئامادەکاریەکانی بەرشەلۆنە لەم وەرزەیا بۆ وەرزی داهاتوو تا چەند ئەبێت تا چەند کۆمان ئەتوانێت ئەم یانەیە ڕاست بکاتەوانێ و بێنێتە سەر ڕێی ڕاست و دڵی هاندەران ئاش بکاتەوە. دەست خۆش بی کاک بڕیار. لە ڕاستیدا ئەمن پێشتریش یانی لەوانەیە زۆر ڕەخنەشم لێ گیرابی لە نووسین و لەوانە باسی ڤالڤێردیم دەکرد وەکو ڕاهێنەر ڤالڤێردی بەو کەرەستەی کە لە بەردەستی بوو ماوەی دوو ساڵ زیاتر توانی ئەو یانەیە ڕابگری بەهۆی ئەوەی کەوا ئەو کەرەستەی لە بەردەستی بوو ئەو یاریزانانەی کەوا هەبوون ئەوە ستایلیان بوو یانی لە مەسەلەی تیکی تاکا و پاساتی زۆر و ئەو تەنها ڤالڤێردی ئامانجی ئەوە بوو لۆیەش میسی با بڵێین سوارێز کۆمەڵێک لەو یاریزانانە زۆر یعنی مرتاح بوون لەگەڵ ڤالڤێردی بە حکومی ڕاستە باسی ئەوەی ناکەین کە لە یانە پاڵەوانەکان لە یاری دووەم گەڕانەوە لەگەڵ لیڤەرپول و ئەوانە بەڵام بە شێوەیەکی گشتی ناو ناو دەڵێ ژووری خۆگۆڕینی یاریزانانی بەرشلۆنە زۆر زۆر پتەو بوو زۆر ڕێک و پێک بوو بەڵام دوای ڤالڤێردی ئەم خۆم لە ینی شتێکم نووسی ئەگەر ڤالڤێردی بڕوە یانەی بەرشلۆنە دەڕوخێ و دەمزانی لە چەندین لایەن یعنی لە ڕووی چەندین لایەنەوە ئەو شتە ڕوو دەدا بە تایبەتیش لە ناو ژووری خۆگۆڕین کاتێک کە سیتین هات باسی ئەوە کرا کە یانەکە یاری جوان ئەنجام دەدا پاسات پاساتی زۆر ئەنجام دەدا بەڵام ئەنجامەکانی زۆر زۆر خراپ بوون و یعنی یانەی بەرشلۆنە بە شێوازێک وای لێهات کەوا هەتا لە ناو خودی یاریزانەکان بە تایبەتیش لیۆنێل میسی کێشەی زۆری لۆ پەیدا بوو بۆیە ئەوە دەرکەوت کەوا ڤالڤێردی بەو کەرەستەی لەبەردەستی بوو توانی دوای ڕۆشتنی نەیمار یعنی دوو ساڵ پێشەنگی خولی ئیسپانی بی و بەڵ. کارێکی ڕاست نەبوو واتە ئەم ڕاهێنەرەوەی کە لە توانایا بوو بەو یاریزانانەوەی کە لە بەردەستیا بوو کردی یعنی یانەی بەرشەلۆنە بۆ کۆمەڵە یاریزانەوە هەر ئەوەندەی پێکرا کە نازناوی لالیگا بەرێتەوانێ کاتێ ڤاڵڤێردیشیان دوور خستەوانێ بینیمان نازناوی لالیگاشیان لە دەستدا هەتا تا ئەو ساتەی کە ڤاڵڤێردی ڕاهێنەر بوو پێشەنگ بوون لە لالیگادا کە دووریان خستەوە لە کۆتایی وەرزا ئەویشیان لە دەستدا واتە تۆش هاوڕای کە دوورخستنەوەی ڤاڵڤێردی کارێکی ڕاست نەبوو. بەڵێ کاک بڕیار باوەڕت هەبیتن یعنی نەک هەر تەنها هاوڕام لەوەی کەوا بەڵێ دوورخستنەوەی زۆر زۆر کاری negative ی کرد هەتا یاریزانەکان سوارێز پۆستی لەسەر بڵاو کردەوە لیۆنێل میسی ڕۆژنامەنووسان لە کاتێکی زۆر ناسک و هەستیار بوو ئەتو لەگەر یانەی ئەتلتیکۆ مەدرید یاریەکی زۆر جوانی ئەنجامدا یاریەکە دۆڕاندێ سوپەڕە زۆر ئاسایی وەکو یاری دۆستانە وابوو. چار یانە بەشداریان کردبوو یاری لیڤەرپوول باوەڕت هەبێ من بەرگری لە ڤالڤێردی ناکەم بەڵام یاری لیڤەرپوول یاری گەڕانەوە نیوەی یەکەم کە خۆتان باسی یاری جوان و گۆڵ لەدەستدان و هەڵەتان کرد باوەڕ بکە 25 خولی خولەک خولەکی یەکەم یانەی بەرشلۆنە کۆنترۆلی یاریگای کردبوو پێنج دەرفەتی زێڕین پێنج دەرفەتی محقق لەگەڵ گۆڵ سوارێز، ئەلبا، میسی و چەند یاریزانی دیکەش یانی زۆر گەیشتنە گۆلی لیڤەرپوول بەڵام گۆلیان تۆمار نەدەکرد یعنی هەتە کلۆپ بەڵێ هەتە کلۆپ خۆی وتی ئێمە دەمانتوان دەمزانی گۆڵ تۆمار دەکەین بەڵام ئەمن قەت لەو قەناعەتە نەبووم کەوا بەرشەلۆنە گۆڵمان لێ تۆمار نەکا کەواتە هەموو مەوسمەکە ڤالڤێردی لەو خولی یانە پاڵەوانەکان تەنها یەک یاری دۆڕا ئەویش لە یاری گەڕانەوە بوو ناڵێم ئەو دکتۆر لەسەر ڕۆناڵد کۆمان واتە بەم پێکهاتەی کە ئێستا لای ڕۆناڵد کۆمانە ئەو ڕاهێنەرە بەو ئەزموونەی کە خۆی هەیەتی لە خولی ئینگلیزی لەگەڵ هەڵبژاردەی هۆڵندا ئەتوانێت هەڵبژار ئەو یانەیە دروست کاتەوە جارێکی دیکە؟ وەڵا من بەس ئەوەندە دەڵێم یانی ئەستێرەیە لە سالی نۆتەکان 92 خولی یانە پاڵەوانەکانی بردیتەوە لەگەڵ پرۆسە و مەشروع و پرۆژەی یانەکە لەگەڵ کرۆیفەوە هاتیە و یاریزانێکە ئەستێرەکی جیهانیە هەم لەگەڵ هۆڵەندا. هەم لەگەڵ یانەی بەرشەلۆنە نازناوی زۆر گەورەی بردیتەوە و کەسایەتیەکی دیارە، ئەوە لە ناحیەی ئەوەی کە یاریزانەکان ناتوانن وەکو ئەوەی کە تەعامولیان لەگەڵ ڤالڤێردی یان لەگەڵ سیتین دەکرد ناتوانن ئەو تەعامولە لەگەڵ کویمان بکەن، چونکە کویمان خاوەن کەسایەتی و ئەستێرە بووە لەو یانەیە و لە هەموو دونیا لە تۆپی پێ ئەستێرە بووە و ناسراوە، لە هەمان کاتیشدا. ئەوەی گرنگە کەوا لەو فترەی ڕاهێنەری هەڵبژاردەی هۆڵەندا بوو کە لە ڕووی تەکتیکی و پلان و شێوازی یاری بەڕاستی تۆپی پێی هۆڵەندای زۆر بەرەو پێش برد بۆیە من وا هەست دەکەم کە گەڕانەوەی هۆڵەندیەکان لە بۆ یانەی بەرشلۆنە کاریگەری زۆر باشی دەبی بە بە ئەرێنی دەشچێتەوە لەسەر یانەی بەرشەلۆنە بەڵام لە هەمان کاتیشدا وەکو چۆن باسی ڕیال مەدریدمان کرد پێویستە یانەی بەرشەلۆنەش شوێنی ئەلبایە، شوێنی سیمیدۆیە، شوێنی پیکیە، چەند یاریزانێک لە هێلی ناوەڕاست، کۆمەڵێک بەڕاستی دەبی گۆڕانکاری بکرێت تاوەکو کوێمان بتوانی زیاتر زیاتر تیپەکە و مەشروعەکە بەرەو پێش ببات، وەڵا دکتۆر بەڵام من من بە جیاوازتر بۆچوونی لە خۆم جەنابت بیرەکەمەوە بڕوام گرنگترین شت وایە ئەوەیە کە بە بڕوام وایە بەڵێ ڕۆناڵد کومان بەڵێ ڕاستە بەڵێ. پلانەکانی لەگەڵ شێوازی یاریکردنی بەرشەلۆنە خوا کە پێشتر یۆهان کرۆیف داڕێژەری ئەو پلانە بووە، بەڵام دواجار هێنانی هۆڵەندییەکان بۆ یانەی بەرشەلۆنە پێشتر ئێمە ئەو ئەزموونەمان ئەو ئەزموونە لەلایەن بەرشەلۆنەوە تاقی کراوەتەوە یانی لەبری یەک هۆڵەندی حەوت هۆڵەندی تیا بووە لە کلۆیڤەر فرانک دیبۆر ترێزیگێ کورە هەتا دوایی ینی ڕایزیگێل ڤان برۆنکۆس ینی زۆر بوون یاریزانەکان بەڵام سەرکەوتوو نەبوو دواجار دواجار بە یەک پاکێج دەستبەرداری ئەمانە بوو لەبەرەوە مەرج نییە ینی چۆن ئەڵێی جێگەکردنەوەی کۆمەڵ یاریزان کە بە پلان یاریەکەن و لە یانەیەکدا کە ناوی بەرشەلۆنە بێ دواجار بەکاری ئەم ئەم یانەیە بخوا و بیریشمان نەچێ یانی ڕۆناڵد کومان سەرکەوتوو نەبووە لە لە وێزگەکانی پێشووە ئەگەر بە نمونەی ئیڤەرتۆن بێنینەوە چکە دوور خرایە بۆیە بەرشەلۆنە جیاواز لەوەی کە بۆ نمونە ئێستا بە قەیرانێکی نێوخۆییدا گوزەرە کە هەم لە سەرکردایەتیەکەیەوە کە ئێستا بۆ نمونە واژۆیان کۆکردووەتەوە بۆی لەسەر کار لای بەرن ماریا بارتۆمیۆ و زۆر لەو ڕێژەیەش زیاتر ئیمزا کۆکراوەتەوە کە پێویستی بەوەیە متمانە لەو سەرۆکە بسەنرێتەوە کێشەیەکی گەورەتر لەوەی هەیە کە لیۆنێل میسیە یعنی مانەوەی میسی لای هەموومان ڕوونە مانەوەیەکی بەدەر دێڵێ زۆرم لێ بووە جین خواستی یاریزانەکە نییە بۆیە دەروون دەروون نائاسوودەی میسیش دواجار تاسیرا لەسەر پێکهاتەی بەرشەلۆنە دروست دەکا. پێ وایە کە بێ گۆڕانکاری بکرێت لە یانەی بەرشەلۆنە بۆ. بەرشەلۆنە تازە بە بێ گۆڕانکارییەکی ڕیشەیی ناتوانێت هیچ بە هیچ بکات. تازە ناتوانێت گۆڕانکاری کارگێڕی بڕوا ناکەم بۆ ئاسانیە لەم پەلە پەلەیا بکرێت. بشکرێ هەموو شتێ زەمینەسازییە یانی تۆ بۆ نموونە بالضبط یانی کە سەرۆکت گۆڕی سەرۆکیش ئەبێ وردە وردە شۆڕ بێتەوە بۆ کۆتا ئەندامی یانەکەی بۆ کۆتا یاریزان بۆ کۆتا با بڵێین بابەت کە تایبەتە بە یانەکەیەوە بۆیە لە ئێستادا من بڕوام وایە بەرشلۆنە ئەم وەرزە ڕەنگە نەتوانێ وەک وەک وەرزی ڕابردوو لە ڕکابەری ڕیال مەدریدا بمێنێتەوە ئەوەی کە گرفت بۆ ڕیال مەدرید دروستەکە من پێم وایە ئەم وەرزە زیاتر ئەتلەتیکۆ مەدرید دەبێت نەک بەرشلۆنە ئەمە بۆچوونی خۆمە ڕەنگە واش نەبێ پێچەوانەکەی دەرچێ بەڵام بە تێڕوانین لەوەی کە ئێستا گوزەرەکە لەو یانەیە. کاک پێشەنگ بەڵێ. بەڵێ. کاک پێشەنگ ئەوە بەڕاستی ئەمنیش هەر مەبەستم ئەوە بوو کە کوێمان وەکو ئەستێرە یعنی باسم کرد وەکو ئەستێرەیەک وەکو یاریزانێک یعنی کەسایەتێکی بەرزی هەیە زەحمەتە یاریزانەکان بتوانن ئەو تەعامولە یعنی نەرێنیەی کەوا لەگەڵ سیتیم بە تایبەتی ئەنجامیان دەدا ناتوان لەگەر کویمان ئەنجامی بدەن لەبەروەی یعنی بەڕاستی ڕاهێنەرە بووە ئەستێرە بووە بەڵام ئەوەی ئیڤەرتون و هەندێک یانەکان لەگەڵتم یعنی ڕاستە بەو شێوازە نەبوو کە لە خودی کەسایەتی کویمان دەردەکەوێ، بەڵام هاتنی لە بۆ بەرشەلۆنە و هێنانی ستافێکی زۆر بە قوەت یەعنی هەتە گەڕاندنەوەی ئەو ڕاهێنەرەی لایەنی جەستەیی کە پێشتر لە عەسری فرانک ڕێکارد کە توانیتی باشترین ئاست لە بۆ بەرشلۆنە بگەڕێنتەوە لە ڕووی لیاقەی بەدەنی لە ڕووی لایەنی جەستەیی هەتە ڕاهێنەری دکتۆر شاڤی بووە من پێم وابێت بەرشەلۆنە یانی زۆر بۆ وەرزی داهاتوو پێویستی بە گۆڕانکاری زۆر زۆرە لەسەر ئاستی پێگاتەکەی بە ڕاستە کۆمان کەسایەتێکی بەهێزی هەیە و وەکو یاریزان و بەتوانین بڵێین لە کیکیستین بەهێزترە بەڵام کاتشمان نەماوە ئەگەر کۆتا قسەت تێکەڵ کەیتەوە. دا لە بنەکە بەڵام پێگاتەی بەرشەلۆنە پێگاتەیەکە تەواو داڕووخاوە واتە ئەو یانەیە پێویستی بەوەیە. هەر لە بەرگریان تا هێرشبەری گۆڕانکاری بکرێت. پیکی تەمەنی بەرەو سەر چوو لەو پەڕی لوتکەشە ئاستی ئەو هێندە بەرز نەبووە. لینگلێت و ئۆمتیتی ئەو دوو بەرگریکارە نین، ئۆمتیتی تەواو چۆتە دەرەوەی پلانەکان، لینگلێت ئەو بەرگریکارە زۆر بەتوانایە نییە، لە هێڵی بەرگری باڵی ڕاست سمیدۆ و سێرجیۆ ڕۆبێرتۆ نەیانتوانیوە ئەو جێدەستەی خۆیان هەبێت، واتە ئەو شوێنەی دانی ئەلڤێس پڕ بکەنەوانێ، خۆردی ئەلبا ئەم وەرزە ئاستی پاشەکشەیەکی پۆسکێس ئاستی تەواو تەواو دابەزیوە، ئارسەر ڕۆیشتۆ پیانیج هاتۆ، پیانیج دەزانین لە یۆڤانتۆس یاریزانێک بوو تا ڕادەیەک خاو بووە، لایەنی بەرگری زۆر خراپ بووە کە لە ئیرتیکازا یاری کردووە. دیۆنگ هەیە، دیۆنگ خۆی لە شوێنی ئیرتیکازە پێشتر لە وەکو هێرشبەری بۆ وەکو ناوەندی box to box یاری کردووە. لە هێڵی هێرشبردن کۆمەڵێک یاریزانی هەیە، دیمبڵی یاریزانە شووشەیەکەیە کە پشتی پێ نابەسترێت، کۆتینیۆ لەگەڵ شێوازەکە نەگونجاوە، تا ئێستا گریزمان نەدرەوشاوەتەوانێ، واتە ئەبێ کۆمان قسە گرەو لەسەر مە بکا کە کۆتینیۆ و گریزمان لەگەڵ میسیا بگونجێنێت، کە ئەمە کارێکی قورسە بە بۆچوونی من، لەبەرئەوەی کۆتینیۆ شێوازی یاریکردن لەگەڵ بەرشۆنەدا ناگونجێت و گریزمانیش تا ڕادەیەک هەمان سیفاتی لیۆنێل میسییە کە یەوێ لە زۆرێ لە شوێنەکانی یاریگادا یاری بکات و من پێم وابێت لەسەر ئاستی یاریزان کە تا ئێستا هیچ گۆڕانکارییەکی نەکردووە تەنها دوو یاریزانی فرۆشتووە تا ئێستا بەرشلۆنە زۆر لە دواوەیە منیش هاوڕام لەگەڵ کاک پێشەنگ ئەگەر بێت و مێرکاتۆ نەکات و گرێبەستی باش ئەنجام نەدات ئەوا پێم وابێت ئەتلەتیکۆ مەدرید لە وەرزی داهاتووە کێبڕکێ ڕیال مەدرید دەکات بۆ نازناوەکە و بەرشلۆنە لە قەیرانێکی قورسا ئەبێت و لە کۆتاییشا پێم وابێت میسی هەر ئەم وەرزە ئەمێنێتەوە گەر بەو جۆرە بێت. ڕاست. دکتۆر گیان دەست خۆش بمبەخشە پێم خۆش بوو زیاتر دەرفەتت پێ بدەین. بەڵێ بەس نیو خولەک بفەرموو. عەفوەن باشە فەرموو نیو خولەک. بەس ئەوەندە بەڵێ عەفوەن بەس تا نیو خولەک مەبەستم ئەوە بوو کە یعنی لەوانەیە کوێمان بتوانێت دیمبلیە کۆتینیۆ گریزمان میسی لە هێلی پێشەوە بە بۆچوونی خۆم یعنی لەوانەیە بتوانی بەو شێوازی کە پێشتر تەعاملیان لەگەڵ کرایە کویمان بتوانی تەعامولێکی باشتر لەگەڵ ئەو یاریزانانە بکا، بەتایبەتی هاتنەوەی کۆتینیۆ کە خولی یانە پاڵەوانەکانی بردیتەوە لە ئاستێکی مەعنەوی زۆر بەرزە، لە هەمان کاتیشدا نەڕۆیشتنی میسی و مانەوەی لەوانەیە وابکات کە کۆتینیۆ و گریزمان و دیمبلی زیاتر زیاتر دەرکەون، یانی کۆمەڵێک خاڵی دیکە هەیە کە بەڕاستی لەوانەیە دەرفەت نەبی باسی بکەین، بەڵام لەو خاڵە بەڵام بە تەئکید ئەمنیش هاوڕاتانم کە دەبی مێرکاتۆ یاخود لە بەلایەنی کەم بەرشۆنە چەند یاریزانێک بەڵێ ان شاء اللە دەستتان خۆش بیتن. بڕیار گیان تەواوی کە. سپاس بۆ بینەریتان لە کۆتایاتی ئەڵقەی کۆتاییمان بەم ئەڵقەیەش هێنا و ئیشەڵا تا ئەڵقەی داهاتوو خوا ئەمێنێ. دەست خۆش. سپاس. دەست خۆش.